خۆشەویستم بۆنی لاملی تۆ زۆر خۆشە. ئەزانی بۆ پرچە هەنێ جار بەڕێکی ناوەستێ سەرخۆشە. ئەمشەو هەتا دەمەو بەیان کە تۆش نوستی سەیرم کردیت سەریشە لەسەر قۆڵم بوو هێشتا هەر بیرم ئەکردیت. ئەمشەو ئەمشەو هەتا دەمەو بەیان لێوەکانی من نەنوستن هەستە پێکرد لێوەکانە چەند لای لێوم خۆشەویستن. ماوەیەکە خەریکە غیرەم کوژێت. غیرە لە تەنیایی شەکەم هێندە لەگەڵ تا خەوێت. من دوورم و ئەویش هێندە میهرەبانی باوەشی تۆی بەرەکەوێت. غیرە لەو بۆنەشە کەم بەیانیانی دێی لە خۆت و بۆنی سنگ و ملەکە تەنانەت غیرە لە خەویش کە شەوانە لە باوەشیا شلەکە. زۆر جار قەڵەم لێوەکەشێ لەبەر چاوم زۆر زانانە ماچەکە بە دەستم بێ ئیشکێنم هەستەکەم من توڕاکە. درۆ ناکەم خۆ ملپێچە سوورەکەشتم هیچ خۆش ناوێ پێویست ناکا ئەویش هێندە لەگەڵتا بێ لە ناو زوربەی وێنەکانتا بۆ هەر دەستی لە ملتا بێ.